دماوە خۆش بێ سێزدە هەلبەستوان هەلبەستوانێ کوردێن ڕۆژاوا هەلبەستێک بناوێ تم لە بیرا منی بە هەورە هەر یەک دمالک ئاواکردنە و ئەس دخوازم ژوەر بخوێنم ناوێ هەلبەستواناژی لە بن مالکاوادە ئەزێ بێژم تم لە بیرا منی لە بیرا من هەمی چاخە کولیلکە سەر لەم و شاخە دلێ من خونجێ باخە ئەڤی ناخوا لەسەر ڕاخە لەزگین دێڕوونی دەوەر ڕوونە لەوێ مالێ دەلالە بەردلێ کالێ دەوەر پالە بدە پالێ ڕەحەت بکوان کول و داخە ئەنەس قاسم چ دەرمانێ دل و جانە کول و ئێشێ مەداغدانە لەبەر بینە مەریحانە هەنارکێن ڕوو ژ قەیماغە عەمران منتەش لە ناو بەخشە لە بەندێ بووم لە بن دارێ لە بەرڕێ بووم وەکی جارێک دنێ چێ بووم دەما مەندی لە ناو باغە دژیم هینە لە ناو ساغە عەمران شێخۆ مە هەڤدی بوو لە بن دارێ مەگۆ هەلبەست خۆشن یارێ بەتەیبەت یا بەیەک بارێ خۆزی بوەختە لە ناو باغە عەمار موسە شەرابە جننەتە باقی ژ لێڤان چاک بدە ساقی ژ زەندێن بۆز ژووی پاقی دگەل ڕەحنا و کەماخە باڤێ ئەلەند ڤەدەنگا دڵ چ قاسنازە ئەڤیندارۆ چ ئاوازە دلێ عاشق بەلەنگازە تمی سەرخۆش لە ناو تاخە ڕدوان یوسف هەمی چاخاک و من دیتی دلێ من تەڤ کری پێتی لە بەندێ مام هەمی کاتی لە هەستێ من ددێ داخە هێشیاری عەمەرێ لەعلێ دلێ من پڕ بریندارە بەفیغان و بزارزارە ژ کەربا دیتنە ژارە دێ مزگینێ بدەم ساغە سمکۆ بۆتانی دەما هات لە سەرکانی کێر لەسەر ملا هەلانی بتەمتێشە هێلانڤانی ئەڤ دڵئانی دا بەرداغە عەڤدڵێ ئیبراهیمی شمۆی ژ سڕا چاو ژ زەیتونێ یا دڵ سۆتی بئێتونێ ژ خوا بیندایە بەیبونێ چ جادوویە تو عەفرینێ ژین بەردایە ڕەح و شاخە پەریشان مخابن وارێ زەیتونێ بووچەم و جۆبارە خوینێ سەکوو تۆڕک هەمی چوونێ ژ دەستێ کوردێ زاخە هاشمێ شێخ زاهر دلێ من خۆش بکە جارێک ژوان لێڤە ڕامووسانێک بەلا یەک بێ نە سێ چارەک دەرمان کەڤان کول و داخە محەممەد فرمان زۆر سپاس واز پەریشان مێ هەلبەستە سێزدە هەلبەستوانێ کوردێن ڕۆژاوا ژوەر خوێند یاک و بناوێ تم لە بیرا منی زۆر سپاس